یەکەمی ڕەمەزان. ڕەمەزان هاتەوە، ئەم مانگە مانگی هەوڵدانی زیاترە نەوەک مانگی تەمبەڵی. زۆر گرنگە لە سەرەتای ڕەمەزان پلانێکی دۆکمە هەبێت بۆ یەک مانگ. لە پلانەکەت ئاماژە بۆ ئامانجانە بکەیت کە دەتەوێت بەدیان بێنیت لە ماوەی ئەم مانگەدا. بۆیەوە باشە لیستێک دروست بکەیت، تەواوی کار و ئامانجەکان تیایدا بنووسیتەوە. ئایا دەتەوێت لە مانگە لە ڕووی عیبادەتەوە چی بکەیت و لە ڕووی کاری ڕۆژانە چی بکەیت، یان هەر کار و ئامانجێکی تایبەت بخۆت و ڕۆژانە لەگەر پرۆگرامەکەت بڕۆیت و دوانەکەویت. بەم شێوەیە دەتوانیت مانگێک بەسەربەریت. لە جیاتی زۆر نووستن زۆر کۆششت هەبێت لە جیاتی دوورکەوتنەوە نزیک ببیتەوە، چونکە ڕەمەزان واتە هەوڵدانی زیاتر نەوەک پەککەوتن و نووستن، بە بیانی ئەوەی بەڕۆژیت.